چارچێوە دا بامەدەبوونی هەڵاتالەبانی کاندیدی ژمارە دووی لیستی 266 بنکەی دایکی شەهیدی بانگەشەی هەڵبژاردن لەگەڕێکی ئیسکان کۆڕێکی ڕێکخست. هەر لەو چارچێوەدا لقی کەرکووك یەکێتی ژنانی کوردستان بامەدەبوونی ژمارەیەك لە کاندیدانی لیستی 266 یەکێتی لە گەڕێکی شۆرجە کۆبنەوەیەکی جەماوەری فراوانی ڕێکخست. لە گوندی ئەفتەخاری سەربەقەزای داقۆق شوان داودی کاندیدی ژمارە نوێی لیستی 266 بردی بناغەی بنکەیەکی تەندروستی دانا کە لە سەرەرکی بنەماڵەکەی دروست دەکرێت. هەروەک وەستا ڕەسوڵ لە پرسراوی میحوەری دوو پێشوازی لە ژمارەیەك دەست لە کارکێشاوی حزبی گۆڕان کرد کە ئابڕاریاندا بگەڕێنە نێو ماڵە گەورەکەی یەکێتی. هەروەها میحوەری چواری واستی پێشوازی لە ژمارەیەك کەسایەتی عەشرەتی ئەوکڵە کرد و کە بەمبەستی پشتیوانی لیستی 266 سەردانی میحوەریان کردبوو. ئەوکات عەشرەتی ساڵی ئاهەنگیان بۆ پشتیوانی کردن لە لیستی 266 یەکێتی ڕێکخست. بە ئامادەبوونی هەڵاتالەبانی کاندیدی ژمارە دووی لیستی 266 یەکێتی و ژمارەیەك لە ژنانی کەسوکاری سەربەزی شەیدان و ئەنفالکراوان بنکەی دایکی شەهیدی بانگەشەی هەڵبژاردن لە سنووری گەڕەکەی ئیسکان کۆڕێکی ڕێکخست. لا کۆڕەکەدا هەڵاتالەبانی وەرای بەرزنخاردنی پێگەی کەسوکاری سەربەزی شەیدان و ئەنفالکراوان تێشکی خستە سەر ڕۆڵ و کاریگەری ژنان لە کۆمەڵگە و گرنگی بەشداریکردن لە پرۆسەی دیموکراتی و هەڵبژاردن تاکو لە ڕێگەی نوێنەری ڕاستەقینەی خۆیانەوە ژنان موافقەکانیان بەدەست بێن و هەروەک ئامانج و کارنامەی لیستی 266 خستە ڕووکە خزمەت بە هەمووان دەگەیەنێت و داوای لە ئامادەبوانیش کرد لە ڕۆژی سینی سامبوونی خۆیان بسەلمن و بەپەرۆشەوە بەشداری هەڵبژاردنەکان بکەن و پشتیوانی لە لیستە سەوزەکەی مان بکەن. لابەرامبەردا ژنانی ئامادەبووی کۆڕەکە پشتیوانی خۆیان بۆ لیستی 266 و کاندیدەکانی یەکێتی نیشتیمانی کوردستان دووپات کردەوە. شەرەفێکی گەورەیە ئێمڕۆ لە دوو جارە و لە دوو کاتە بە دیداری کەسوکاری سەربەرزی شەهیدانی یەکێتی نیشتیمانی کوردستان و ئەنفالکراوەکان و پاشماوەی ئەنفالکراوەکان شاد ببینەوە، چونکە ئەمانە نمونەیەکی زیندووی مانەوە و خۆڕاگری یەکێتی نیشتیمانی کوردستانن. بە تەکید ئەم ئازادی و ئاوادانی ئەمڕۆ بەرقەرار بوو لە کوردستان خوێنی شەهیدەکانی ئەوانە، ماندووبوونی کەسوکاری ئەوانە، دەربەدەری ئەو نەهامەتیە کە ئەوان کێشتوویان. هەر لەو چوارچێوەدا لقی کەرکووکی یەکێتی ژنانی کوردستان بە ئامادەبوونی بەشێك لە کاندیدانی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان لە گەڕەکی شۆرجە کۆبنەوەیەکی فراوانی بۆ پشتگیریکردن لە لیستە سەوزەکە ڕێکخست. هاوکات شکۆڤە محەممەد کاندیدی ژمارە 11 و لەیلە محەممەد کاندیدی ژمارە 20 دووخولی فێرکردنی دوورمانیان بۆ ژمارەیەك لە ژنانی گەڕەکی شۆرجە کردەوە. لە قەزای داخوقی شوان داودی کاندیدی ژمارە نوێی لیستی 266 یەکێتی و ئامادەبوونی ژمارەیەك لە وڵاتیانی گوندی ئەفتەخار بردی بناغی بنکەی تەندروستی دانا. دروستکردنی ئەو بنکە تەندروستیە لەسەر وەسێتی قازی نەجمەدین فەریق ئاغای کۆچکردو و مامی شوان داودی و بودجەی تایبەتی ئەو بنەماڵەیە دروست دەکرێت و بڕی 150 ملیۆن دیناری بۆ تەرخانکراوە. هەروەک شوان داودی کاندیدی ژمارە نوێی لیستی 266 پێداویستی وەرشی دابەش کرد لەسەر وەرشکارانی ئەفتەخار. لەسەر وەسیەتنامە و ئەرکی خوالێ خۆشبوو دادوەر قازی نەجمەدین داودی کە وەسیەتی کردبوو لە گوندەکەی خۆیان لە هەفتەغار کە دەکاتە مامی من بنکەیەکی تەندروستی لە پاشماوەی وەرەسەکەی خۆی دا بمەزرێنێ. ئەمڕۆش ئێمە من وەکو برازای ئەو نوێنەری خانەوادەکەی و بە ئامادەبوونی ژمارەیەکی زۆری خەڵکی هەوتەغار بۆ پاڵپشتی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان لەم گوندەدا بردی بناغەی بنکەی تەندروستی قازی نەجمەدین ماندانا. لەلایەکی دیکەەوە وەستا ڕەسوڵ لە پرسراوی میحوەری دوو ئیمام قاسمی یەکێتی نیشتیمانی کوردستان پێشوازی کرد لە ژمارەیەك ئەندامانی دەست لەکارکێشاوی حزبی گۆڕان کە دوای دەرکەوتنی ڕاستیەکان و ئاشکرابوونی درۆ تەڵەکەبازیەکانی گۆڕان بڕیاریاندا واز لەو حیزبە بێن و بگەڕێنەوە ماڵە گەورەکەی یەکێتی، و چونکە تەنها یەکێتیە خزمەتی ڕاستەقینەی بەگەلی کورد دەکات. هەروەها بەڵێنی خۆشیان دووپات کردەوە کە بەردەوام بن لە خزمەت بۆ سەرخستنی لیستە هەمیشە سەوزەکەی یەکێتی کە ئەویش لیستی 266ە. دیارە کۆمەڵێ لەم گەنجانەی کە ئێستا وەستاون لەگەڵمانە کۆمەڵی گەنج بوون لە ناو بزوتنەوەی گۆڕانەوە هاتوونەتەوە ناو ماڵە گەورەکەی یەکێتی نیشتیمانی کوردستان بە ئارەزی خۆیان ڕێبازەکەی یەکێتیان پێقوبوڵەوە ئەزان یەکێتی نیشتیمانی کوردستان لە خزمەتی ئەمڕۆی گەنجاندایە و خزمەتیانەکا و دوا ڕۆژیان بۆ دابینەکە بۆیە هاتوونەتەوە و بەڵێنیان داوە ڕێبازەکەی یەکێتی نیشتیمانی کوردستان چۆن پێشڕە و پێشکەوتوو بووە ئێستاش بەردەوام کاری تیا بکەن و مرۆڤ گەڕامەتەوە. پێشتر دوو ساڵ کارم کردووە بۆ بزوتنەوەی گۆڕان، چەند قەول و بەڵێنێکیان پێمان دابوو کە بەجێی بێنن، بەڵام دیابوو کە بزوتنەوەی گۆڕان نەیتوانێت ئەو قەول و بەڵێنانەی کە بە ئێمەیان داوە بەجێی بێنن. ما وەک کۆمەڵە گەنجێک کە پێش لە حزبی گۆڕان بووینە دوایەوە گەڕانێتەوە ناو یەکێتی نیشتیمانی کوردستان و هەنێ بەڵێنیان پێمان داوە لە حزبی گۆڕان بۆمانیان نەکردووە، ئێمەش گەڕانێتەوە ناو یەکێتی نیشتیمانی کوردستان کە سانیمانە یەکێتی نیشتیمانی کوردستان ئاوادانیە و هەروەها ئیشەکە بۆ گەلەکەی.
بامە بەستی پشتیوانی کردن لە لیستی 266 یەکێتی نیشتمانی کورسان و کاندیداکانی ژمارەیەک لە کەسایەتی عەرەبی وەزعی عەقڵە بە سەرۆکایەتی شێخ حوسێن محەممەد سەردانی میحوەری چواری واستیان کرد لەلایەن وەشێر عەبدوڕەحمان لە پرسیاری میحوەرەوە پێشوازی کران لە دانیشتنێکدا هەردوو لاجەختیان لەسەر ئاشتی و برایەتی نێوان پێکهاتەکانی کەرکووک کردەوە لای خۆیانەوە وەفدی میوان باسیان لە ڕۆڵی یەکێتی نیشتمانی کورسان و سەرۆک مامجەلال کرد کە کەسایەتیە کە چەپکە گوڵەکەی پەیڕۆ دەکەن هەروەک لیستی 266 یەکێتی نیشتمانی کورسانیان بە لیستی بەدیهێنانی خواستی هەمووان وەسف کرد لە هەڵوێستێکی جوامێرانەشدا گەنجێکی خوێنگەرمی شاری هەولێری خۆشەویست بە پیادە لە هەولێرەوە ڕووی لە کەرکووک کرد بۆ دەربڕینی پشتیوانی لە لیستە سەوزەکەی یەکێتی نیشتمانی کوردستان ئەو گەنجە خوێنگەرمە داوای لە هەمووان کرد کە دەنگیان بۆ لیستی 266 بێت لەبەر ئەوەی تەنها لیستە داکۆکیکاری ڕاستەقینەی هەمووانە من وەکو لایەنگرێکی یەکێتی نیشتمانی کوردستان لیستی 266 لە هەولێرەوە بەپێ هاتووم بۆ پشتیوانی کردن لە دکتۆر نەزمەدین و هاوڵانی دکتۆر نەزمەدین کەسێکە سمبولی ئاشتی و پێکەوە ژیانی نێو کوردستان و کەرکووک بەتایبەتیە جا بۆیە پێویستە ئێمە هەمومان نەک هەر خەڵکی کەرکووک ئێمە هەمومان خەڵکی هەولێر و سلێمانی و قەڵاتزێ و هەموو شوێنەکانی کوردستان ڕێز لە دکتۆر نەزمەدینی بگرن و پشتیوانی خۆی بۆ دەرببڕن شڤان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک